بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین، تەوەری ئەم بەشەمان قسەکردن ئەبێت لەسەر شێوازی مەیکەپ کردن لە ئەم وەرزی سەرما و ساڵ و زستانەیە، خاتوونەکان چۆن وا بکەن مەیکەپێکی جوانیان هەبێت، زۆر کەس هەیە لەوانەیە حەزی لە مەیکەپی زۆر تۆخ نەبێت، بەڵام بۆ نموونە سووراوێک ئەکات دنیایەک پێی ئەگۆڕێ، ئا ئەمە تۆ چۆن بتوانیت هەڵی بژێریت، چۆن بتوانیت ئا ئەم تەنانەت گۆڕانکاریە بچووکە دروست بکەی، ئەمە خۆی هونەرێکە کە. ئێمە بە میواندارێتی خاتوو هێشو عەزیز شارەزا لە بواری جوانکاریدا زیاتر گفتوگۆی لەسەر دەکەین و زۆر جاریش یەک بابەتی تریش هەیە لە کاتی سەرمایە خاتوونەکان زۆر ڕووبەڕووی ئەبنەوە تاڵەکانی قژ زۆر زۆر کارەبا ئەکات ئەمە من و هاوکارانم ئەم کێشەیەمان زۆر هەیە ئا ئەمە چۆن چارەسەر بکەین هەر بۆیە چینە لای هێشو خان. هێشو خان سڵاوی لێ بێ. ساڵی نوێشت لێ پیرۆز بێ. سپاس دەکەم لە ئێوەش پیرۆز بێ و لە کوردسات ماڵی هەموومانە پیرۆز بێ و ساڵیاتی دامەزراندنیشتان و ساڵی نوێشتان پیرۆز بێ. چی لە ئێستایا مۆدێلیەتی بۆ ئەم وەرزە؟ بێگومان لە بابەتی مەیکەپە. بەڵێ. ئێستا لە ناو social media بابەتێک هەیە پێڵێن makeup no makeup، واتە تۆ مکیاجیشی کردبێ بەڵام لەوە بچێ کە مکیاج نەکردبێ، واتە ئێستا مۆدی هەیە ئەڵێ دۆست بزانە دوژمن مەزانە. وانیە؟ ئێستا مۆدی line ەکان نییە کە بارز دیار بێ، بۆ منە پێشتر وامانە کرد کە چاومان بەرز بێتەوە لە ڕێی eyeliner ێکەوە یان خەتێکی ڕەشمانە کرد، بەڵام ئێستا ئەبێ تەنها لە ڕێی contour ێکەوە یاخود بڵێی لە ڕێی برژانەوە وا بکەی هەم چاوەکە گەورەتر دیار بێ هەم درێژتر دیار بێ. ئێستا شتەکان زۆر گۆڕاوە، بۆ نمونە وا ئەکەن کچان نەک لە ڕێی highlight ەوە یان line ێکەوە چاویان درێژ کەن، ئێستا لە ڕێی لاسیکێکەوە، حالێ من خۆم دامناوە، ئێرەی قژ یان دوو پارچە قژ ئەگرن بە لاسیکێک و عەکسیەکەن و ڕایەکێشن بەمە چاوەکە درێژە بێ. کەواتە لە جیاتی تۆ ئەوەی بۆیە ئەڵێن makeup no makeup، لە جیاتی تۆ مەیکەپ بکەی چۆن ئەڵێ حیلە شەرعی تر هەیە بۆ مەیکەپ. ئەمە بۆ پرسە باشە؟ بۆ زۆر شت باشە. پێشتر بەس حەزەکەم ئەوەش لێرەوە بە کچان بڵێم دوو ڕێگا هەیە هەم هەیە بە لاسیکێک واتە لە ڕێی لاسیکێکەوەی کەن هەشە لاسیکێکی کێ لە پشتەوە بە هەر لە بازاڕ هەیە. بەڵێ بەس ئەوە زۆر زۆر خەتەرە لەبەرەوەی شوێنی قژەکە لێرە مووەکە تەئسیر ئەکاتە سەر ڕەگی موو و تۆزێ قژەکە ئەوە دکتۆریش باس لەوە ئەکا ڕەگی مووەکە هیلاک ئەکات و خراپی ئەکا باشترین ڕێگا ئەوەیە لە ڕێی لاسیکێکەوە حەزیش ئەکەن پیشانتانەیەم بەم شێوازە واتا من line ێک لێرە قژەکەم هێناوە لەگەڵ line ێ لە پشتەوە و گرێی ئەیت و لاستیکەکە ئەخەیتە ژێرەوە. بە لاستیکە ڕەشە بچووکەکان. بەڵێ لاستیکە بچکۆلەکانی قژ ئەوە باشترین ڕێگایە وەک لەوەی کە تۆ لە ڕێی شانەکەوە کەپسی کەی چونکە ئەوە تەئسیر ئەکاتە سەر ڕەگی قژەکە کەواتە ئێمە لێرەیا چاومان درێژ کرد چاومان گەورە کرد بە بێ ئەوەی مکیاجی بۆ بکەین makeup no makeup بە قژ چاکمان کرد. بێ ئەوەی جوانکاریشی بۆ بکەین. ئەمە هونەرە. لە مکیاجا شتێک نییە پێ بڵێن ڕێزمانێکی سابت، واتە تۆ هونەرێکی جوانکاری چۆن ئەڵێی ئەمە خامەیەک نییە بە دڵی خۆمان شتەکان بکێشین، لێرە یەکێ چاوی گەورە یەکێ بچکۆلە یەکێ تەجاعیدی زیاترە چرچی زۆرە یەکێ لوتی گەورە یەکێ لوتی بچووکە، کەواتە شارەزایی makeup artist ەکەیە کەوا بتوانێ باشترین و پاکترین شت ببەخشێ بەو کەسەی کە لەبەر دەستیاتی هەموو ئەم ئیتر خۆ بی. جیاوازیانەی باست کرد لە ڕێی مەیکەپەوە ئەتوانرێ کاری لەسەر بکرێ؟ بێگومان، جاری وا هەیە تۆ شتێک پێشکەش بە یەکێک ئەکەی ئەسڵەن لە ڕێزمانی مەیکەپا تیای نیە بەڵام تۆ خۆت ئەبێ بە شارەزایی خۆت چارەسەری ئەو بابەتە بکەی. جاری وایە چاوەکە زۆر لە یەکەوە نزیکە پێویستە چاوی ئەو خاتوونە دوور ئەوە چۆن خەیتەوە. ئەکرێ ئەو چاوە دوور ئەکرێ؟ بێگومان shadow کە لە پشت لە پشتر دائەنرێ وا ئەکا چاوەکە زیاتر ڕاکێشرێ. خۆی تەکنیکانە. کەسی وا هەیە ئەها ئەڵێ ئەڵێ کچێکی بینیوە بە مەیکەپەوە بەڵێ دوایی هەر لەو نەچووە. بینیویەتی ئەبینێ زەوی بەڵێ و ئاسمان پێشتر فەرقی contour هەیە. زۆر زۆر مۆدی بوو خەڵک زیاتر لوتەکەی باریکە کردەوە بەم شێوازە بەڵام ئێستا زۆر زۆر مۆدی مەیکەپی پاکە واتە بێ زۆر پاک بی کەواتە ئێستا contour یش ئەتوانین بڵێین زۆر زۆر شێوازەکەی گۆڕاوە لە ڕێی چی لە ڕێی concealer ەوە concealer ئێستا وسا پێشتر ژێر چاومان سپیە کرد ئێستا ئەڵێن تەنها ئێرە و ئێرە بەم شێوازە واکات تۆ دایمەن دەموچاوەکە شەت بێ حەتا لە مەیکەپ و حەتا لە جوانکاریشا ئێستا مۆدی فیلەر و بۆتۆکس نەماوە مۆدی بڕینە بۆ لەبەرەی ئێستا دەموچاوەکان هەمووی ئەبێ هەم لە ڕێی مەیکەپەوە هەم لە ڕێی جوانکاری ئەبێ شەت بێ. با باسی ئەمە نەکەین بۆ بینەرانمان بۆیە کە ئیشەڵا کەس ڕوو لەم شتانە نەکا. نا نا یەعنی حەتا تەنانەت لە ڕێی قژیشەوە ئەتوانن ئەمانەش ڕائەکێشن هەر لە ڕێی مکیاجەوە یەعنی تۆ کە یەکێک یەتە لات بۆ منە ملی شل بۆتەوە ئەتوانی لاستیکەکە لێرەیا بۆی دانێی بەڵێ. ئەها یەعنی لاستیکی بەڵێ لاستیکەیە کەپسە لەسەر پێست دائەنرێ و لە پشتەوە لاستیکەکە کەپس ئەکرێ بەڵێ کەواتە بۆ مل دائەنرێ بۆ ئێرە دائەنرێ بۆ ئێرە دائەنرێ بۆ چاو دائەنرێ ئەگەر تۆ دەموچاوەکە درێژ بوو پێویست ناکات چاوەکە زۆر ئاوا ڕاکێشرێ پێویستە تۆزێ دەموچاو پان کرێ ئاوا ڕاکێشرێ بۆ ئەو دیوە واتە لە ڕێی قژەکەوە لە. ئێرە هەتا ئێرە هەتا ئێرە ئەتوانی تۆ. بەس ئەمە خۆ بۆ هەموو ڕۆژێ نابێ مەگەر بۆنەیەک بێ بتوانی ئەمە بکەی. وەڵای کچان ئێستا جاری وایە گەر کچێکی گەنج بێ و جوان بێ و حەزی لە جوانکاری بێ ئەیکا بۆ نا ڕۆژانە توان کە گەنجن ئەیکەن دوای بۆ چەند سەعات پێچێ؟ هیچی پێ ناچێ ئەسڵەن زۆر لە مەیکەپەکە ئاسانکاریە. بە پێچەوانەوە شتێکی زۆر زۆر ئاسانە کاتێک کە تۆ کچێکە بینی ئاوایە لە ماڵەوە وای لێتەوە. لەخوا بەزیا بێ هاوکارە پیاوەکانمان زۆر زۆر تێگەشتوون ئێستا یەکێک لە هاوکارانمان کاک ڕێناس پرسیاری ئەوە کا ڵێڵێ ئا ئەم دوو تاڵە قژە بە تایبەت بۆ بووک ئەیبەسن ئەها لێرەوە ڕایەکێشن ئەڵێ دوای تووشی سەرێشەیەکە کە ڕاهاتی نا. ئیتر نا نا کە ڕاهاتی زۆر کێشە نابێ. باشە ئەمە وەکو ئەم شێوانە بۆی کە دەموچاو. کەواتە مکیاجیش گۆڕا لەگەڵ ئەم حاڵەتە بۆ منە مەیکەپەکانیشمان گۆڕاوە. وەکو برۆ وەکو ئەو ڕەنگانەی تۆ بەکارێنی سەر ڕوومەت پشت چاو ڕەنگی ڕۆژ ڕەنگی سووراو ئەمانە. بەڵێ کاتێک کە بێ بە پایز و زستان بێگومان سووراوێکی گەرم جوانە هەر ڕەنگە گەرمەکان ئێستا من کە لە شاشەوە سەیری ئێوەم کەوتم ئەمڕۆ هەردووکیان ڕەنگی پایزە و ڕەنگی گەرمیان بەکارهێناوە کەواتە ئەمڕۆ هەردووکتان ڕەنگەکانتان زۆر تەنسیقە لەگەڵ ئەم جەوەیە هەم کاکە قاوەیە و هەم دادەشمان سەوزانی ڕەنگەکانتان گەرمە ئەمە واکە گەرمیکی باشتر بەم جەوە ساردە بەخشێ کەواتە لە مەیکەپەکانیشمانا وایە لەو کاتەیا تۆ تەرکیز ناخەیتە سەر چاوەکەت چاوێکی پاک و ئەتوانی بە برژانێکی بەسیت تەرتیبی کەی بەڵام سوراوەکەت ئەتوانی بۆ منە ڕەنگێکی گەرم بێ وەکو سوور سوور بۆ زستان زۆر جوانە قاوەیی تۆخ کە ئەتوانی لە هاوینە کە قاوەیەک بکەی ئەسڵەن هەر تاقەت ئەچێ هەم خەڵکیش تۆزێ تاریکە لەلات و هەم چۆنە بە تاریکی ئەو بینێ هەم جوانیش نییە چونکە دایمەن هاوین fresh بێ بەڵام ڕەنگە گەرمەکان بۆ زستان زۆر زۆر جوانە پرتەقاڵی بەلاو بەرەو خەنەیی حتا پەمەیەکانە بێت چڵکن بکرێتەوە بێگومان هەمیشە بێجەکان توانین بەکاربێنی تۆزێ ڕەنە fresh ە و پەمەیەکان هەڵەگرین بۆ هاوین. لەماعی ئەوێت؟ لەماعیشی پێویست نییە. ئەم گونجاندنە چۆن دروست بکرێت لە نێوان ڕەنگی جلەکە و مەیکاپەکەی؟ لەبەرئەوەی زۆربەی جلەکانمان تۆخە لەبەرئەوە وەکو پێم وتی یانی سورایەکی fresh یش بکەی ئەتیادیە جگە لەوەش خۆی زستان چیە وا ئەکا لەبری جەوەکە بەتایبەتی لە ئێستایە ڕەشە بایە جای وایە مەیکەپ لەگەڵ چاوەکانمانا چاومان هیلاک ئەکا لەبەرئەوە هەتا کەمترین مەیکەپ بە چاوە بێ باشترە لە زستانا ئەمە لە ڕووی تەندروستیشەوە. لەبری تۆ ناتوانی مەیکەپێکی زۆر زۆر بکەیت و ڕەشە باو سارما و بەم شێوازە چونکە چاو بەشی خۆی وشکە بێتەوە لەبەرەوە هەتا مەیکەپ بە چاوەوە نەبێ پێشتر پێش ئەتوانین بڵێن 5 بۆ 6 ساڵ لەمەوە پێش smoking eyes هەبوو بۆ منە چاوێکی زۆر ڕەش و تۆخ بەڵام لە ئێستا ئەو هونەرە مۆدی نەماوە ئێستا هونەری پاکی و برژان دانان مۆدێتی بۆ چاو. باشە سەر ڕوومەت چی؟ سەر ڕوومەتیش بێگومان وەکو پێم وتی پێشتر contour هەبوو بەڵام لە ئێستا خەریکە contour ەکانیشمان خاوە بێتەوە واتا contour ێکی زۆر بارز ئەوسا هەتا ئەیانتوانی کچان قاوەیەکی زۆر زۆریان لێرە دانا لوتیان زۆر باریکە کردەوە بەڵام ناڵێم لە ئێستا مکیاجەکان هەمووی بەرەو پاکیە ڕوا پێویستە تۆش مەیکەپێ بکەی لەوە بچێ کە مەیکەپێ نەکردبێ یعنی چۆن ئەڵێ سوراوەکە سوراو پێشتر ئەمە ئەبێت کاڵ بێ یا ئەویش هەر تۆزێ تۆخ بێ؟ نا مەرج نییە ئەگەر سوراوەکە هین بێ کێشە نییە گەر سەر ڕوومەتەکە زۆر. جا من شتێکی ترم ئەبینم لە زستانانا کچان ئەیکەن ئا ئەم سەر لوتەیان و ئا ئەمەیان یەک تۆز لەسەر ڕوومەتەکە کە لێن ئەیەن لەسەر ئەمە ئەڵێی ئەها سەرماتە بێت زۆر جوانە دەم و چاو خوێن تێ ئەگەزێ ئەوە بۆ هاوینە بێ بۆ هاوینە بێ بۆ زستان نابێ چونکە ئێمە خۆمان حالیەن واین لەبەرئەوەی ئێمە خۆمان ئێستا هەموو کەس دەگەین بێ کەمێ لوتی ئەسڕێ کلێنسمان پێیە ئەوە پێڵێن چۆنەڵی وەک وایە لەبەر خۆر سووتابێ هەر خۆشی مەیکەپەکە وایە ئەیەن لە لوتیان و سەر ڕوومەتەکان و تەواو ئەوە پێڵێن مەیکەپی هاوینەیی. هاوکارانمان یارمەتی ڕەوەندان ڕەوەند بابەتەکە تۆزێک بەلای پیاوانە نەماوە هەرچەندە لەسەر پیاوان. جارێ تووشی شۆک بووم بزانم ناکەم ڕاکێشان و ئەو شتانە. ئا جارێ هەر لەوەیا ماوەتەوە. بیری لێکەم و بەیانیان ئەگەر دەوامیان هەبێت چۆن فریاکەون ئەم شتانە زۆر زۆر بە بە پێچەوانەوە زۆر ئاسانکاریە نا ئاسانکاریە لەزگەیەکە لێکەیتەوە و ئینسین بۆ شوێنێ و لە لاسیک ئا لە پشتەوە نێرە و مێی هەیە دائەخرێ. کوڕان ئەگەر پێشتر شتێکیان بکردایە بڵێن ئەگەر شتێک باس بکرایە لەبارەی مەیکەپ و کۆمەڵێک جوانکاری و ئەم شتانە ئەوە عەیبە بوو تۆزێ ئێستا ئاسایی بۆتەوە لای کوڕانیش. خۆشیانەیکەن. بە پێچەوانەوە من ئەتوان بڵێم لە سەنتەری جوانکاریەکان ئەوەنەی بۆتۆکس کوڕان ئەیکەن کچان نایکەن. باشە. یانی بەڕاستی ئەوەنەی کوڕان سەری برۆیان ئەبڕن کچان نایکەن چونکە کچان بە مەیکەپ ئەیکەن بەس کوڕان یەکسەر بە بڕین ئەیکەن لەبەرئەوە ناتوانین بڵێین جوانکاریەکان هەر بۆ ژنانە بە پێچەوانەوە ئێستا وەکو پێم وتی زۆربەی سەنتەرەکان پیاوانە. مەیکەپیش پیاوان سەردانیان ئەکەن. باشە بێگومان. تۆ باسی سوراوێکتان کرد ئەو سوراوە بۆ چی بوو؟ ئەوە ویستم ئەو پرسیارە لە. هێشوو خان بکەم ئێستا تۆ باسی ئەوەت کرد مەیکەپەتەکەت ئەبێت یەک تۆز بۆ نمونە سوراوەکەت تۆختر بێ ئەم سوراوەی من دەستی کوێستان خان خۆش بێت دایم ئەڵێ ڵێ ئێوە بەرنامەی بەیانیانە یەک تۆز با مەیکەپەکەتان ناسک بێت بێگومان. چونکە بەرنامەی بەیانیان ئیتر لەوانەیە ئەمە لەبەر کاتی بەرنامەکە ئەبێت ئەم ڕەنگانەی هەڵبژێردراوە بەڵام مادام باسی مەیکەپی زستانە ئەکەین بۆ نمونە ئەم مەیکەپەی من بۆ دەرەوە ئەم سوراوە گونجاوە؟ بێگومان گونجاوە، ئەزانی چۆن لە هەموو شتێ موهیمتر ئەوەیە کە تۆ دڵت چی ئەوێ ئەمە یەک، دوو چیت لێیەت، من خەڵک ئەناسم ئەتوام بڵێم 25 ساڵە ئەیناسم تا ئێستا highlight ێکی نەکردووە بۆ منە لەگەڵ ڕەنا ناڕوا لەگەڵ وەرزا ناڕوا بۆ لەبەرئەوەی ستایلی خۆیەتی و قەناعەتیشی بە خۆیەتی بەڵام هەشە بوێرە هەموو ڕەنگەکان تاقیەکاتەوە ئێستا بۆ منە من ڕەنگێک هەیە ڕەنگی پرتەقاڵی ئەتسڵەم بۆ زستان زۆر جوانە بۆ قژ بەڵام من خۆم ئەوەنە بوێریم نییە کە بتوانم قژم پرتەقاڵی کەم بۆ نمونە بەڵام لەوانەیە یەکێکی کە هەبێ قژیشی زۆر باش نەبێ زۆریشی سووتان بێ و بوێریشی هەیە قژی پرتەقاڵی کە. ئەم بوێریە بۆچی مەبەستت لە چیە؟ بۆ ڕەنگ بۆ گۆڕانکاری لە قژا لە مکیاجا لە هەر شتێکا بێ جاری وایە بەعزێ شت هەیە کە لە تۆ نایە بەڵام بوێریت هەیە تاقیەکەیتەوە ئەی چۆن؟ باشە دەستت خۆش بێت بینە سەر ئەترسم تۆ هەر ئێشتا لە ڕاکێشانی دەموچاوەکەما بێت. نام جارێ کە چوویتە دەرەوە زانیاری باشت هەیە لەسەر ئێستا ئەزانم ئەو کچانەی کە ئاوان لە ماڵەوە بەڵێ بەڵێ لە ماڵەوە ئاسایی ئێستا هەموو کچان بوون بە کۆری. وانیە؟ مەرجیش نییە هەمووی. بەخوا زۆرینەیان. ئەی هاوار. چونکە هیچ چاوێک نییە بەم شێوازە ئاوا ڕاکێشرێ و مەزبووت بێ تەنانەت جگە لەوە تۆ توانێگە بۆ منە چرچی ئەمانەشە هەبێ کە ڕایکێشی چرچی نەک ژێر ئێرە و نە ئێرە و نزمی ئەمەش لا بەس کە دوای کردتەوە ئەمە نابێتە هۆی وەی ئیتر وردە وردە ئەم نا بە پێچەوانەوە وەکو ڕیازە وایە بەڵێ چۆن تۆ هەموو ڕۆژێ ئاوا یاری بکە کاتێ سێکی عەزەڵەیەکی مەزبووتێ هەیە ئەمانەش جاری وایە شە دەبێت تەنانەت بێجگە ئەوە ڕیازە و وەرزشی زۆر تایبەتی ناسکۆڵە هەیە پێش مکیاج بکرێ بەعزێک هەیە ئەڵێ ئەوانەی کە مکیاج ئەکەن پێستیان زوو خراپە بێ بەڵام بە پێچەوانەوە ئەوەی مەیکەپ زۆرەکا باشتر پێستی ئەمێنێتەوە بۆ لەبەری ئەو بە تایبەتی لە ئێستا skin care ێکی مەزبووتەکە ئەو دانانیشێ مکیاجێ بخاتە سەر دەموچاوی و خۆی ئیهمال کردبێ کرێمی ژێر چاو بەکارێنێ serum بەکارێنێ مڕەتیب بەکارێنێ ئینجا مەیکەپەکە ئەکا جاری وایە مەیکەپەکەش لە ئێستایا چونکە دنیا بەڕاستی دنیای دەرەوەیە social media باشترین کرێم بۆ خۆی هەڵەبژێرێ ئەو کرێمەی هەڵیەبژێرێ پڕە لە ڤیتامینات بۆ پێستەکە ئەمە هەموو یارمەتی دەرە بۆ پێستەکە دوای ئەوە ئەم ڕۆژانە مکیاجی خۆی لا ئەبا ئەمە وەکو وایە خزمەتی پێستی بکا هەموو ڕۆژێ پێستی پاکەکاتەوە جارێکی کە toner ی لێ ئەیا جارێک کە دژەکەر بۆ منە دژە پیری یاخود هەر شتێکی کە لێیە و ئەخەوێ کەواتە ڕوتینێکی مەزبوت و بەردەوامی هەیە ئەوانەی کە مکیاج زۆرەکەن دایمەن پێستیان باشترە وەک لەوانەی کە مکیاج ناکەن. شەقان ئەوەنە قاڵ بۆتەوە لە کارەکە ئێستا ئەزانێ گەر کچێک مکیاجی کردبێ چۆنە وە پێشتر. لە چواری ئیبتیداییەوە لەناو ئەم کارەیام لەگەڵ خوشکەکانما ئەوە هۆکارەکەی ئەوەیە زۆرینەی ئافرەتم بینیوە یانی ئافرەتم بینیوە بە چاوی خۆم بۆ منە ساڵ بە ساڵ لەگەڵ ئەوە منیش گەورە بووم. هۆکارەکەی ئەوەیە. با بێینە سەر قژ باسی کارەبایەکەی کرد بەس پێش کارەبایەکەی ئەو کڕێشەی کە لە قژا دروست دەبێت چارەسەری چییە؟ بێگومان چارەسەر زۆر زۆرە یەکێ لەو پێشتر زۆر بەرنامەمان کردوە لەسەر کڕێش بەڵام کڕێش زیاتر زۆربەی خەڵک وازانێ هۆکارەکەی وشکی قژە بۆیە ئەم شتە ئەکەوێت بەڵام بەڕاستی کڕێش شتێکی پاک نییە جەماعەت بۆی بزانن فطریاتە ئەو فطریاتە بێخی سەرەکە و چەوری سەرەکە ئەخوات و توێکڵەکەی فڕێیە توێکڵەکەی ئەبێ بە چی ئەبێ بە کڕێژ کەواتە گەر بڵێی کڕێژ ئەعتیادیە بێگومان وراسیشە وراسیەکەی چیە جاری وا هەیە قەلەقی هەتا قەلەق بی کڕێژ زیاد ئەکا بۆی بزانن بەڵام چەوری بۆ لە زستانا زیا ئەکا لەبەروی تۆ کاتێک کە چیتە گەرماو ئەگەر بۆ منە گەرماوەکە و ئاوی گەرم نەبێ و گەرماوەکە و سارد بێ بە پەلە خۆ دەشویت و یەیتە دەرەوە چەورێکە واکا تەبەقات دروست دەبێ لەسەر سەرت بۆ منە ئەچیتە گەرماو دوو تەبەقە لابەی دوانی ماوە هەتا خۆ دەشۆیتەوە یەکێکی کە زیاکا جا یەکا چیتەوە گەرماو دوانی کە لابەی هێشتا یەکێکی ماوە کەواتە زۆر موهیمە لە ناو گەرماوە یەکەم شت پێویستە سەرتان بخوسێنن جوان جوان سەرتان بخوسێنن ئینجا شامپۆی لێ بەن بە تایبەتی پێستە چەورەکان ئەم کڕێژ دروستەکە. بیشۆرێ ئەوە نییە؟ من پێ دەڵێم ئەبێ بقوسێ ئەو قژە بۆی ئەم چەوریە پاک بێتەوە ئینجا سەرەکە بشۆرێ جا زۆر زۆر موهیمە یەکێ لەو خاڵانە پێویستە دەستی یەکەم بشۆرێ و ئەو چڵک و پیسیە لاچێت دەستی دووەم پێویستە بێخی سەر پێنج دەقە و شامپۆی. کە ئەتەوێ بەسەر تۆ بمێنێتەوە ئەمە وا ئەکا باشتر قژەکە پاک بێتەوە. لایەنێکی کە هەیە قژی ئەکا بە لفکە بۆ سەری واتە کە سەری ئەشوا بەم شێوازە ئەیشوا ئێوە بێخی سەرە پاک نەبۆتەوە. کەواتە هەمووی هۆکاری کڕێژ هۆکاری چەوریە تەبەقاتی چەوریە تۆ پێویستە ئەو چەوریانە لابەی کاتێک کە شامپۆکەی لەسەرە زۆر زۆر موهیمە تۆزێ دەستان بخەن یانی خوای گەورە سەری پەنجەی یاینەتێ بۆی سەرمان جوان بشۆین هیوا هەیە بە نینۆک ئەیشوا کە ئەمە شتێکی غەڵەتە هیوا هەیە بە قژی سەری ئەشوا بێخی سەر چونکە ئەمە نایلۆنە نایلۆن بە نایلۆن و کوا نایلۆنێکی ڕەش بێ نابێ و جوان جوان بێخی سەر ئێ ئەوە پاناک بێتەوە جوان جوان دەستان ئاوا لێ بکەن بەم شێوازە. و قژەکە زۆر بە ئاسانی پاکەبێتەوە بۆ قژە درێژەکان ئەمە زۆر نوختەیەکی موهیمە دایمەن قەڕاسەیە بەرنە ژوورەوە لە حەمام جاری وا هەیە زۆرینەی خەڵک کە سەری شوە هەم بۆنی ناخۆشە کڕێش بۆ لەبری بۆ قژەکە پاک نابێتەوە بۆنەکە چۆن ئەڵێی قژێکی fresh نایەتێ دایمەن نیوەی قژتان کۆکەنەوە کە شامپۆ بەکارێنن یەکسەر مەیخەنە ئێرەیان ئێرە جارێ پێش هەموو شتێ بێخ ئەم پشتی سەرە جوان جوان ئەمانە بشۆن ئەم لاجانانەشتان ئینجا بەشەکەی کە بکەنەوە ئاوا سەرتان بشۆن ئینجا بزانە چ قژێکی جوانتان پێوە بێ. جۆرەکانی شامپۆ گرنگی هەیە؟ بێگومان تەبعەن شامپۆیەکی. بۆ نە قژێک جۆرە شامپۆیەکی بەڵێ بەڵێ شامپۆی کڕێژ جیایە ئەتوانی ئەو شامپۆیانە بەکاربێنی یەم بۆ قژی چەورە بێ و ئەوانەش کە تایبەتە بە کڕێژ ئەتوان بەکاری بێن ئەگەر شامپۆکەتان باشیش نەبوو ئەتوان کەمێ خوێی هیمالایا بخەنە ناو شامپۆکەتان و بەڵام هەموو جارێ پێش بەکارهێنان ئاوا تۆزێ ڕایوەشێن چونکە خوێی هیمالایاش یەکێکە لەوانەی کە زۆر ئیسفادەی لێکەن بۆ لاچوونی کڕێژ چونکە بە هاوڕێی بێخی سەرەزانرێ خوێی هیمالایا بۆ پاککردنەوەی. ئەمە وەکو کڕێژ وەکو کارەبایی کردنی قژ. کارەبایی قژ زیاتر لە زستانانا بۆ چونکە ڕادەی شێ جای وایە لە وڵاتێکە بۆ وڵاتێکی کە فەرقەکە بە تایبەتی لای خۆمان ڕادەی شێ زۆر نییە ئەمە یەک دوو بەکارنەهێنانی conditioner جاری وایە کچان ئەڵێن conditioner بەکار نایەنی لەبەرێ من ناتوانین زۆر خۆمان بشۆین ئەوەش دوورە کەونەوە چکە قژ چەور بێ وشک بێ پێویستە مڕەتیب کرێ شێدار کرێتەوە لە ڕێی چۆ لە ڕێی after شامپۆ خاڵێکی کە خاولی بەکارهێنانی خاولی بەم شێوازە ئەمەش هۆکارە لەبەرەی تۆ حەرەکە زۆر بە قژەکە ئەگەیەنی قژیش خۆی نایلۆنە تا نایلۆن بێ حەرەکەی پێ بکرێ و بەریەککەوتن زۆر بێ بێگومان ئەمەش هۆکارە هۆکاری کەش جلەکانمانە. بۆیە لە زستانان زیاتر تووشی ئەو حاڵەتە بین لەبەرەوەی جاری وایە خەوتن بەتانەکە تا سەر سەری خۆمانە هێنین ئەمانە هەمووی هۆکارن بۆ منە لە هاوینانە لەوانەیە بەم شێوازە نەبێ بەڵام جای وایە کە تۆ سەرماتە ئەمەش جارێکی کە هۆکارە بێگومان ئاو خواردنەوە هۆکارێکی زۆر موهیمە چونکە سەر چەور بێ وشک بێ بە تایبەتی خواری قژ مردووە هەتا تۆ ئاو بخۆیتەوە هەم پێست و هەم قژ fresh ئەبێتەوە کەواتە ئاو خواردنەوە زۆر موهیمە تۆزێ ئاوی گەرم بخۆنەوە شلەتێن چا گەرمەکان هەموو چا گەرمەکان کە بە تایبەتە بە زستانە هەمووی ئیسفادەی لێکەن هەم بۆ قژتان هەم بۆ چۆنەڵی مەزاجێکی باش و هەم بۆ پێستیشتان. بۆ هەڵامەت هەنێکیشیان هەر زۆر زۆر باشن. هێشو خان باسی ئەوەت کرد وتت هەنێک کەسێ بەتانیەکە ئەیا بە سەریا کەسی وا هەیە بە لەچکەوە ئەخەوێت بەڵێ ئەمەش هەر ئەبێتە هۆی وشکبوونی قژ؟ نەک ئەوە جاری وا هەیە خەڵک هەیە قژی ئێشتا چۆنەڵی شێی هەیە ئەخەوێ ئەمە یەکێکی زۆر زۆر حاڵەتێکی زۆر موهیمە بۆی کە کەڕوو بە قژتەوە دروست بێ چونکە یەکێ لە تەقریرە تازەکانی کە ئێستا لە بابەتی قژ و جوانکاری ئەکرێ ئەڵێ بە هیچ شێوەیە مەیەڵن بە قژی تەڕەوە بخەون چونکە یەک توشی کەڕووە بن و بۆنیشی ناخۆش دەبێ و هۆکارێکیشە بەوەی کە بوسەیلەی قژەکە واتە ڕەگی مووەکە بێ هێز کا و بێگومان کەسیش جای وایە خەڵک ئەڵێ بەخوا بۆنی سەرم خۆشە یەکەم جار خۆشە کە تەڕە بەڵام ئایا تۆ جل من هەمیشە ئەم قسەیە بە خانمان ئەڵێم زۆر جاریش لەم بەرنامە بەرنامەی لەگەڵ جەنابتانا قسەی ئەوەم کردووە وتومە ئایا دڵتان نییە جلتان وشک نەبووبێتەوە بیخەنە ناو کەنتۆرەکەتانەوە؟ بێگومان نا. لەو کاتەیا بۆنی خۆشە هی بۆنی تاید و شامپۆکەی لێیە بەڵام بۆ بەیانی سەیری کە بزانە بۆنی چی لێیە ئەسڵەن بۆنێکی ناخۆشی لێیە قژیش بە هەمان شێوە ئەگەر وشک نەکرێتەوە بێگومان بۆنێکی ناخۆش دروست دەکات دوایی قەینا بە تەڕی جارێ خۆشە ئینجا بۆیە جاری وایە خانمان ئەڵێن لە مجەیفە زۆرە ترسی مجەیفە هۆکارە بۆی قژمان بۆ منە خەفیف بێ یان خراپ بێ نەخێر مجەیفە پێڵن گەرمیەکی گۆڕاو واتە گەرمی خۆر و گەرمی زۆپا نییە کەواتە لە دوورەوە بە ڕێگەیەکی دروستانە بەکاری بێنن زۆر زۆر شتێکی ئاساییە چۆن جلەکە وشکەکەی تۆ ئینجا هەڵیگری پێویستە قژیش وشک بکەیتەوە ئینجا بەجێی بێڵی. دەستت خۆش با پرسیارێکیش بۆ کوڕان بکەم مانەوەی جێڵ بە قژەوە بۆ کاتێکی زۆر یا خەوتن بە جێڵەوە تا چەند کاریگەری هەیە لەسەر بێهێزبوونی قژەکە؟ من باس لەوە ناکەم باس لەوە کەم چۆن جێڵەکانتان لێ بکەنەوە یەکەم جار جاری وا هەیە کوڕان کە جێڵ. یەکسەر یان کرێم واکسەکانتان یەکسەر ئەچن لە گەرما و سەریان ئەشۆن ئەمە ڕێگەیەکی دروست نییە و دواییش وا ئەکا قژەکەتان تۆزێ ڕەنگی مردوو دیار بێ لەبەرەوە یەکەم شت after shampoo بەکاربێنن مکەیەف جارێ ئەو واکسە چونکە چەوری بە چەوری لا ئەچێ چەوری بە شامپۆ جارێ لا ناچێ لە ڕێی after shampoo ئەتوانن واکسەکە یاخود جێڵەکە لێکەنەوە ئینجا سەرتان بشۆن ئەی چۆن بە پێچەوانەوە after بەکار بێنن بۆ لێکردنەوەی ئەو مەوادە ئینجا دوای ئەوە جێڵ زۆر زۆر تەئسیر ناکا بەقەدەر ئەوەی کە کرێم تەئسیرەکا. ئەی ئەو spray ی کە ئێستا بۆ ڕێک کردن و مانەوەی قژەکە spray ش من چۆن دابهێنرێت؟ چۆن چی لێ بکرێ؟ چۆن داهێنراوە قژەکە بۆی بە کاتێکی زۆر ئاوا بمێنێتەوە تێک نەچێت؟ ئا تێک نەچێ مجەیفە هەیە دەمێکی خڕی هەیە زۆربەی مجەیفەکان هەیە جاری وایە کوڕان نازان ئەوە چەند ئیسفادەی لێکەی چونکە هەواکە بە یەک کەڕەت بە هروژم ناڕوا بڵاو بۆتەوە کاتێک کە spray کەی لێی دایمەن بەو شتە بەکاری بێنن ئەو مجەیفە دەمی ئەو مجەیفەیە زۆر زۆر ئیسفادەی لێکەن و بۆ کاتێکی زۆر خۆی بەکارهێنانی spray خراپە؟ نا. خراپ نییە نا من بەڵام ئەگەر کاتێکی زۆر پێ بمێنێتەوە خراپە؟ باوەڕ بێ نا لەبری spray تۆ نایی لە بوسەیلەی قژەکە نایی لە بێخی سەرەکە من لەوەتی چاوم هەڵێناوە لە جامیعەوە تا ئێستا بەردەوام spray بەکارێنم هیچ کێشەی نەبووە بۆ بەڵام ئێستا کە spray بەکارێنرێ بۆنێکی زۆر تیژی هەیە کە بەڕاستی خۆت لەو شوێنەیە بۆ چەند سانیەیەک ناگریت. ئاخر جاری وا هەیە quality spray کەت دەورە بینێ بۆ منە و دەرەجەکانیشی ئێستا من بۆ خۆم بۆ کچان جاری وایە ڕەقەم سێ و ڕەقەم چوار هەتا چوار بەکارێنین ڕەقەم پێنج پیاوان بەکارێنن بۆ لەبری پیاوان یانێ چۆن ئەڵێی ستایلێکی تایبەتیان هەیە بەڵام زۆر کێشە نیە بەقەدەر ئەوەی کە چەوری کێشێتی چونکە جاری وایە قژ کە بە چەوری ڕایەگری بە کرێم تۆ وای لێکەیت و کە ئاوا ئەیەی لە قژ یانی بمانەوێ نەمانەوێ بەر بێخی سەرەکەیە بەڵام جاری وایە جێڵەکان زۆر بەو شێوازە نیە جێڵیش هادئترە لە کرێم چونکە کرێم کە ئەو چەوریە زۆر ئەمێنێتەوە تۆزێ کێشەیە باشە بەڵام spray نا. بەپێی شارەزایی خۆت جا من بە دەرفەت ئەزانم کە هەنێ پرسیار هاتمە ناو بابەتی کوڕانەوە بەڵێ. جێڵ یان کرێم بەکار بهێنرێت بۆ وەستانی قژ؟ بە پێی قژەکەیە ماشەڵا ئێستا واکسی ئەمەنە باشە زۆربەی کوڕان واکس بەکارێنن واکس باشترە واکس یانی مۆم. کە خۆتان هینە و هەم قژەکە ڕائەگرێت و هەم کێشەش نیە قژیش تا قژ فەرقی هەیە قژ هەیە نەرمە لەوانەیە بە spray و بە جێڵ و بە هینیش زۆر ئیسفادی یانی چۆن لێی نەکا بازە قژێکیش ڕەقە زۆر بە ئاسانی بە واکسێکی بەسیت یاخود بە spray بەڵام عەلەکسەرەوەی نەی کە من لە هاوسەرەکەمەوە بزانم دوای واکسەکە spray ش بەکارێنێ وەکو پێم وتن بۆی کەمترین spray بەکاربێنن ئەو دەمی مجەیفانە ئەو مجەیفانە گەر خۆشتان نەیکڕن هەر مجەی دەمەکە بەجیا هەیە لە بازاڕ توانین بەس دەمەکەی بۆ بکڕن بۆ مجەیفەکانتان ئەو کاتە بە spray ەکی کەم و دەمەکەی خەیتە سەر مجەیفەکە زۆر بە ئاسانتر ئەوەستێ. دەست خۆش بێت. مادام ڕەوەند باسی spray کرد ئا ئەم spray انە هەیە وا ڕەنگی تیا هەیە بۆ بێخی قژی سپی بەڵێ ئەبێ. ئەوە حەزم کرد باسی ئەوەتان بۆ بکەم تەبعەن بەداخەوە هەنێ لە کۆزماتیکەکان کە ئەچی spray ەک کە ئەیاتێ ئەڵێ کچان زۆربەی کێشەیان ئەوەیە پێڵێن شتنی وشک ئەوەی پێڵێن spray کە شتنی وشک ئەوە تەنانەت بۆ ئەوانەی کە نەخۆشیشن لەسەر جێگا بۆ دایکمان و یان باوکمان وانەی کە لەسەر جێگان ئەتوان بەکاری بێنن هەر شتنی وشکی پێڵێن spray کە ئەی لە بێخی سەرەکە تۆزی ئاوای لێکەی ئەمە دوای ئەوە پاکە بێتەوە بەڵێ بۆ ئەوانەن کە قژیان ئەڵێ زۆر چەورە و حەزیش ناکەن هەموو ڕۆژێ بیشۆن یان جای وای مەجال نییە spray ەک لە دوورەوە یەکەم جار ڕایوەشێنە لە دوورەوە بیە لە بێخی سەرە تۆزێ بۆستە ئاوای لێ بکە تەواو بەڵام یەک کێشە هەیە بەعزێک هەیە لە کچان ئەڵێ بێخی سەرەکەمان سپیە بێ ئەزان بۆ سپیە بێ لەبەرئەوەی ڕەنگی گونجاوتان هەڵنەبژاردووە ئەمە یەک دوو گلەیم لە دوکانارەکانە زۆرینەی ئەچن ئێمە خۆمان لە ئەسڵا هەموومان قژمان تۆخە زۆرینەی ئەوانەی کە لە دوکانەکانە ئەمێنێتەوە ئەو spray انەیە کە بۆ قژی زۆر کاڵە بێ ئێمە قژ کاڵمان نییە ئێمە گەر یەکێک قژیشی تاڵ تێ بکا ئێ خۆ لە ئەسڵەکەی بەیسکەکەی هەر تۆخە کەواتە تۆ وەرە یەکێ لەو شا لەو spray انە بکڕە کە ڕەنگەکەی قاوەییە بزانە قەت کێشەی سپی بوونێ بۆ بێ بەداخەوە من لێرە گلەیم لە دوکانارەکان هەیە زۆرین زانیاری پێویست کەواتە بێ ئەمە یان کەواتە من دایمەن ڕەنە نەمبیستبوو. بێجەکان بە هیچ شێوەیە هەڵمەبژێرن و مەشی کڕن باشە. دایمەن قاوەیەکان من هەڵبژێرن. ئەو بۆیەکە ئەڵێم وا بە spray بۆ بێخە سپییەکانە بێ ئەوەش هیچ کێشەی قاوەییەکە. نییە دوو سێ مۆدێل هەیە بەڵێ ئەوانەی کە بێخی سەریان سپی بووە باشە. بۆمنە پشتە چاو هەیە هەر پشتە چاوی ئەعتیادی کە چۆن ئەی لە چاوە ئەتوانی بەکاری بێنی spray ش هەیە و spray کە تۆزێ گرانە بۆیە خەڵک تۆزێ ئیحتفازی پێواکە. ئەمە من بیستومە هێشو خان ئەڵێن نابێ شەو پێوەی بمێنێتەوە وەڵای ئێمە نا ئێمە خەڵک یەت بۆ لامان ماشەڵا قژیشی مەزبوتە و چەند ساڵیشە بەکاری یەنێ و هیچ کێشەشی بۆ دروست نەبووە. تۆ تۆ شتێک کە بەکاری هێنی. spray ە spray ئەو باسی spray کە هەشە سوراوە سوراو چەورترە و هەرزانترە. spray کە گرانترە و وشکترە بێگومان وشکەکە باشترە spray کە باشترە. بەڵام ئەوەی spray ەکە بۆ منە ڕێژەیەکی کەمی تیایە و گرانترەکەوێ بۆ سەر بۆ ماسکارای برۆش هەیە پێم وابێ ئەوەش هەر باشە. بێگومان ماسکارای برۆش هەیە بۆی برۆکانمان ڕێگە چارە خاوەیی زۆرە. بێ و ئەم لە هەمان کاتە جاری وایە لفتیشی ئەکانی ئەو کاتە پێویست ناکا لفتیشی کەیت و ماسکاراشی لێ بەی ماسکارا هەیە هەردووکی تیایە و بە یەکجار نەجات ئەبێ. مادام باسی بۆیەمان کرد با باسێکی بۆیەکردنی قژیش بکەین لە زستانانا بەڵێ. چی بکەین؟ تەکنیکێکی تایبەت؟ ڕێگەیەکی تایبەت من ئەڵێم. ڕێنماییەک هەیە لە ئەم وەرزە بۆ قژ بۆیە کردن؟ ئێوە ئەزانن من چەند ساڵە قژم هەمووی بۆیە نەکردووە؟ تەقریبەن حەوت ساڵە. تەنها بێخی سەر یەکێ لە کێشە هەرە گەورەکانی خانمان کە ئەڵێ خواری قژم وشکە، خواری قژم سووتاوە، قژم وەڵا یەک ڕەنگ نیە کچینە ئەوەی سەری سپی بوبێ قەت قژی یەک ڕەنگ دەرناچێ چونکە تۆ هەتا بێخی سەر تۆخەکەی هەتا ئەیشۆی خۆی تۆنێک دوو تۆن کاڵە بێتەوە ئەی تۆ مەعقولە هەموومانێک قژێ هەمووی بۆیەکەی من پێتان ئەڵێم تەنها بێخی سەرم ماوەی شەش بۆ حەوت ساڵە دڵم نەهاتوە قژم هەمووی بۆیەکەم جاری وایە خانمان بۆیە بە شتێکی ئاسایی دانێن و لە ماڵەوە ئەیکەن ئەچن هەموو قژیان تێوە ئەیەن بەڵام ئەمە ڕێگەیەکی زۆر ناتەندروستە. بۆیە جاری وایە بێخەکەشیان بە پێچەوانەوە بێخەکەشیان کاڵ دەرەچێ خوارەوەیان تۆخە بێ ئەگەر بۆ منە دەرەجەیەکی زۆر کاڵیش بێنی بۆیە کە بەر بۆیەکە و تۆخە بێ لەو کاتەی کێشەیان بۆ دروستە بێ بەڵام جاری وا هەیە خاتوونان هەیە بەس ئەوەنەی بێخی سەری پێشەوەیان بۆیە ئەکەن بێخەکەیان ئیتر یەک بۆ منە مانێ دوو مان سێ مان چونکە ناتوانێ هەم لە ڕووی کاتەوە هەم لە ڕووی نرخەوە ناتوان سەردانی ئارایشگاکان کەن ئێمە جاری وایە لە دوای سێ مان جارێ یان چوار مان جارێ کۆنتڕۆڵێکی ئەکەین بەڵام هەر دڵمان نایە وەکو خاتوونانی ماڵەوە یەکسەر بۆیە کە چۆن ئەڵێی بیستوین لە هەموو قژی یەکەم جار سپێکەی لێ ئەیەین ئینجا دوای چارەکێ لە لابردن ئینجا ئەو بۆی کە ماوەتەوە هەم کاتەکەی تۆزێ بەسەر چۆ خەفیف بووە لە ناو قاپەکەیا چونکە لە ڕێی ئۆکسجینەوە تۆزێ مەفعولەکەی داچووە ئینجا ئەی هەمووی چۆن ئەڵێی هەمووی ئەسوین لە قژی بەو شێوازە کاتە زۆر زۆر موهیمە بە دروستانە ئیشی بۆیە بکرێت چونکە بۆیە زۆر زۆر خەتەرە ئەوەنە ئاسان نیە شتێکی ئەوەنە بەسیت نیە کە تۆ بڵێی من بە بەردەوامی هەموو مانێک یان هیوایەڵێ بەخوایە شوخا من دوو مانگ جارێ قژم هەمووی بۆیە ئەکەم ئێڵم ماڵە ئاوا بێ من بە شەش ساڵ جارێ هەمووی بۆیە ناکەم تۆ بۆچی وا ئەکەی جاری وایە کە بۆیە ئەکرێت دڵت خۆشە تۆزێ لە ماعی تیا چونکە بۆ لە بری بۆیە خۆی هەمووی کرێمە هەتا شتنێ دوو شتن تۆزێ قژەکە لە ماعە بێ بەڵام دوای چی لێت تۆ وێرانە کردووە وشکتر و خراپتر و مخورکە و سوتاوی بۆ دروست دەکا. باشە هیشو خان من تەکنیکێکم بیستووە ئەڵێن ئەمەم لە خۆت بیستووە ئەڵێی چارەکێک کە بۆیەکەت کرد عەلاگەیەک بەسەرتەوە بوو دوای چارەکەکە لایبەرە بۆی بەڵێ لەبەر ئێمە خەڵکی شەرقین ئەو سپیانەمان زۆر بە ئاسانی فەرقی هەیە حەتا کچێک ئەگەر خۆی موکاڵ بێ کە پیریژە بێ ئەو سەرە سپیەی کە لەگەڵ سەر سپیەکی کا کە خۆی لە ئەسڵا ئەسمەر و قژ ڕەش بووە هەر وەکو یەک نیە کەواتە ئێمە پێویستمان پێ دایمەن چارەکێ نایلۆن لە چارەکێ زیاتر نایلۆن بە بەسەرتانەوە نەبێ هیوا هەیە ئەڵێ هێشو خان 45 دەقە بە نایلۆنەوە ئێ ئەڵێم وەڵڵای هەر باشە ئەڵێم هەر باشە و قژە بەسەرتەوە ماوە خۆی کێشەکە نیە جای وایە لە بسەیلەی قژەکە نیە کێشەکە لەوەیە هەر ئەوەنەی یانی بۆ منە چوار پەنجەی پاکە باقەکەی هەمووی سووتاوە هەمووی هیلاک بووە. یەک تەکنیکی تریش بۆ کاتی حەمام و شۆردنەکەیم بیستووە ئەڵێن کە چوویتە حەمام یەک تۆز ئا ئەوە تەڕی کە هەمووی ئینجا قژەکە با بۆ بۆ وەکو شامپۆ لێ بە ڕەگ یەک ڕەنگی ئەکا وایە؟ وەکو بەڵێ وەکو ڕێنساژ دەرەچێتەوە بەڵێ ئەوە زۆر ئاسایە بەڵام زۆر زەروریشە کاتێک کە چیتە دوای بۆیە کردن دایمە شامپۆی یان بۆیە بەکار بێنن یان ئەتوان لەو ڕۆژەیانەی شۆن ڕۆژێکی کە بیشۆن بە شامپۆ. مکەیەفێکی لێ بەن. بەڵێ ئەتوانین مکەیەف هەموو کات ئەتوانین بەکاری بێنین بەڵام ئەگەر حەزت کرد بەعزێک ئەڵێ دڵم تەحەمول ناکا یان زۆر کەس ڕەشەکە لێ نابێتەوە ئەڵێ. ئا تەکنیکێکی کە ئەتوانی بۆ منە بە تایبەتی ئەمانەی پێشت کە تۆخە بێ تۆزێ تەڕی کە هەم هەر بە قژەکەی خۆت سبحان اللە بە قژەکەی خۆت ئاوای لێ بکە لێ بێتەوە ئاوها پێش ئەوەی بۆیەکە بشۆی واتا تۆزێ تەڕی کە ئەو ئەونەی کە بۆیەکە و پێوەیە یانی من پێم نەوتن مەیکەن بە لفکە بەس ئەم جار قەیناوەکو تۆزێ لفکە بەکاری بێنن. دەستەکانی دەستت خۆش خۆش بێت زۆر یەکجار زۆر سپاس سپاس بۆ بۆ تۆ سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ بە بەرنامەکەشتان. هیوایەکی خاتوونەکان سوودیان لێ بینیبێت. ئیشەڵا. تەوەرەکەمان لەوانەیە زۆربەی سوودی بۆ خاتوونەکان بووبێ بەڵام لە ئێستا نا نا پیاوانیش بەشی زۆر زۆر پیاوانیش قسەمان هاوکارن. کرد. هەم بەشی پیاوانیش قسە قسەمان کرا و کرد هەم پرسیارم کرد وابوو. ئەشتوانێت ئەم جارە خا پیاوەکان با بە هاوسەرەکانیان بڵێن بڵێن وایە فڵان شت بکە. بێگومان. زۆر زۆر سپاس بۆ دەستت خۆش زانیاریەکان. بێت بۆ هێشوو ئێوەش. خان سپاس بۆ تۆ سپاس. سپاس بۆ ئامادەبوونت زۆر نایتان باش. خۆشحاڵ بووین.